بناوی خوای گورا سلاوتان لیبیت لم برنامه دا با میوانداریتی هر یک لا برزان کاک سعد الله ابراهیم لا هولیر و کاک کامران غریب لا سلیمانی قصدکین لسر رگاکانی چارسری بودوخی یسای هرمی کردستان بخیرات نیمیوان برزکانم دکم سو سپاسم دکم کاک سعد الله و زو سپاس با کاک کامرانی رو به هر و هر سلیمانی لگل منا کاغ کامران دمیولا برسته و دست پیپ کم رنگه یعنی مبالغه نبی اگر بلایم امرو بو یکمی جاره زور بی هر زور من وکو کور متفقین لسروی حاورین لسروی که هر امی کردستان رو بروی کاملی چشو گرفت گوتاو یعنی شکر بخوا هیز نبی لسر ما دوازار متفق بود خود زنی که سروشتی کرد اوه که میشه ناکوک و ناتبابیت بلام امرو ها گوتم ایما همو من یا زوروی هر زور من متفق این لسر اوه بلای لحریمی کردستان گرفتی با معارضه و با اوه که لده صلاتش ده پسیاری من لبرز ده اوه مادم همو من متفق این لسر اوه که لحریمی کردستان ده چشه هیا آیا خاون دیدو تروانی نیچی موضوعی رون و آشکرائیم با رسم کردنی او بناغانی که اگر لآیندیه چی نزیجیش دانه بی لانی کم لآیندیه چی دو بمان خاط سر نخشرگای چی موضوعی ورد با درچون لم همو قیران و گرفتانی که لحریمی کردستان همو من تیدهی بله سلام لب کاشورش سلامش ل میوان بر رزکت اما بد روسیه گروکو پانوراما یک بروانی نرودا و کانی چند سالی دوایی تاکو با یستاگا ابینین که کاملا قیران برای هرمی کدوسانی گرت و بلام کردانوی احزابی سیاسی و ها کردانوی خلق برانبر قیران کان بچشه و یک بو مخونوی جوازی باکره زور حزبی سیاسی هم و لکاتی دستکوتکانه لکاتی آسایی خوی با شریکی حکومت زانی و خوی با هاوپیمانی پارتی دموکراتی کردستان که وکو پیکینری سرکی حکومت هر و حزبی که زورینی دنگکانی ده جرنه با دستی نو خوانی 45 کرسیه خوی با شریکی استراتیجی او زانی و بلام ابینین لکاتی قیرانکانه امانه پاشکشی اکن لو موقفانی که پیشتر حیان بوا خویان برای خلق زنن و پارتی و برای دژ خلق لکاتی که وانیه اما ابینین زور ساکه اما چه کاریگریه چی هی لسر گیشتن من با چهار سر بودوخی یسای هرمی کردستان اوی که حزب هی چو زنم با وجوری که برز باسی لیو لکه اما چه کاریگریه چی ها بو لسر بالا کاریگری بدلنیایی و کاریگری ها بود چون که ما همو ما نزانین لکاته که احزاب سیاسی کردستان هاودنگ بن اتوانن زور بباشی همو امانجکانی خلکی کردستان و هر وها اوی که سالانی سال حولیان بوداو با دی بینن بلام کلگورگتنی خراب لقیرانکان اما کشکه یا آیا ام احزابانی که بمشه وی لکات قیرانکانه پشتی حکومت بردن و همو تاوانکه اخنه از توی پارتی دموکراتی کردستان و کوپیکاتی اکی سرکی حکومتی هرمی کردستان آیا امانه چه قازان جگ لشلوغ کردنی او باردوخه ابینن ملام کامران دگوتری اوه کلگور گرتنی خراب نیا لو چشانی که لحرمی کردستان ده هی اونده که هنده حزب هی نای و ببی با بشگ نه بر پرسیاریتی هندی دو خلب گری که بر زم لاصل دا او تیدا بجدار نبوه یعنی بنمونه لبابتی نار ندروی نو لبابتی چو زانم آبوری سر بخو خود زانی لغم ادعا غیری پارتی دیموکراتی کردستان نی کردون و هنگایوشی بونه ناوه ایتر اما بوتی یعنی گوران و بوتی یکیتی نشتیمانی کردستان دو ازار بازکی بدن کاک شورش او حزبانی بجداری حکومت بجداری بریار استراتیجی و گرنگکان بون اوی که علی بجدار نبور راز نکه اما نه همیان اگه دارن بلام ایم ابینین وکو توضیعی ادواریان کرد بی کومل ایچیان دانا و بشانوبالی
دەسکەوتەکان ئەبڵێ و خۆیان بە شەریکی دەسکەوتەکان ئەبزانێ کۆمەڵێکی شیانداناوە لە قیادەیان کە خۆیان بە دڵسۆزی خەڵک بزانن. ئەم حیزبە سیاسیانە خەتیبیان زۆرە، بەڵام خیتابێکی سیاسی موحەدیان نییە کە ئایا ئەمانە چیان ئەوێ. لە بڕیارە گرنگەکانە هەموویان بەشدارن ڕاز ناکەن ورد و درشتی داهاتی کوردستان ئەوان بەشدارن. تیایە ئەنگینە بەسیترین نمونە بێنینەوە ئەوان ئەگەر ئاگاداری ئەو بارودۆخە نەبن کەمترین هەڕەشەکایکەن کە تێکدانی بارودۆخی هەرێمی کوردستانە. ئەویش لەبەر ئەوەی کە نا بەرژەوەندی خەڵکی کوردستانیان لەبەرچاوە، لەبەر ئەوەی کە بەرژەوەندیە تاکیەکانی بەرپرسانی خۆیان هەروە کۆمپانیەکانی خۆیان ئەکەوێتە مەترسیەوە، لەبەر ئەوە هەڕەشەی تێکدانی بارودۆخی کوردستانەکەن. زۆر باشە، زۆر باشە کاک کامەران. دەگەڕێمەوە لای تۆ با بسم الله کاگ سەعدوڵڵا گوێ لە قسەکانی کاک کامەران بوو. هەز ناکەی بە فیعلی لە ئەمڕۆی هەرێمی کوردستان بێگر و گۆڵ خاڵی لەسەر پیتەکاندانا کۆمەڵی کێشەی جەوهەری باز کرد، کەڵک وەرگرتنی کۆمەڵی هێز کە خۆی بەشدارە لە حکوومەت باشە لە خراپی ئەم دۆخەی کە هەیە لە هەرێمی کوردستان لە جیاتی ئەوەی کە عامیلێکی ئیجابی بێ بۆ چاکردنی دۆخەکە کەسی دێک کەڵکی خراپ وەردەگرێت لە بەرژەوەندی چی؟ لە بەرژەوەندی شخصی حزبی. هەروەها کۆمەڵێک قسەی تریشی کرد. ئەمانە حەقیقەت نین کاگ سەعدوڵڵا. سەرەتا سوپاس بۆ کەناڵی سپێدا و بەخێرات میوانی بەرزەکەشت دەکەم. هیوای چاکبوونەوە بۆ هەموو نەخۆشانی ئەو ڤایرۆسە دەخوازم کە دۆخێکی نالەبارە، هیوادارم بە سەلامەتی لێ دەرباز بین. بە حەقەت ئەوەی ئێستا کە لە گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان دەگوزەرێ کاتی ئەوە نییە ئێمە چێتاوانبار بکەین، چێکە لە کۆردەگریا خۆ چێکە لە گۆڕناگرێ بە قەدەرەوەی ئێمە ئەبێ پەنجە لەسەر خاڵەکاندا بنین بە هەموو لایەکمان بەهمووزەسیاسەکان کەس نییە، بابەت تاوانبارکردنی کەسیش نییە، بەڵام شتێکی ئاماژە پێدە کا کامەران دەمەوێت لەسەری بوەستم ماگول نییە، چونکە ئەمە بۆتە کێشە کێشە لانی کەم بۆ زۆنەکەی ئێمە کە من تێیدا دەژیم وەکو هاوڵاتیێشی ئەم هەرێمی کوردستانە. هێسەیە لە حکوومەتی هەرێمی کوردستان دا یەکێتی نیشتیمانی کوردستان زۆر چاکە لە حکوومەت کوڕەکەی مامجلال تاڵەبانی نوێنەرایەتی تیمی یەکێتی دەکا لە حکوومەت و هەموو کەسی دەزانێ خودی یەکێتی نیشتیمانی کوردستان وەکو هێزە سیاسیەکە لە زۆنی سەوز چۆن مامەڵە دەکات. پێچەوانی ئەوە یەکە لە حکوومەتداهەیە، ئەمە بۆتە کێشە بۆ پارتی و هەروەها بۆ زۆنەکەی ئێمەش بەڕێزی من. ئەمە بابەت تۆمەتبارکردنی بابەت ئەو یەکە بۆتە کێشە کێشە. ئەوەی بەڕای منەوەی ئێستا کە گرنگ ئێمە قسەی لەسەر بکەین، ئێمە بە هەموو لایەکمان چۆن هاوکار بین، چۆن بتوانین کە ئەو یاسای چاکسازی کە ناوی دێنرا و ئەوەی کە ما چەند ڕۆژێک پێش ئێستا ڕاگەیەنرا بڕگەکانی لەکوێ جێبەجێ دەکرێن، لەکوێ خەلێلی هەیە، چیتر بکرێ باشە. بەڕای من ئەوە گرنگە ئێستا ئەمە ئەگەر گرنگ بێ ئەمە ئەوە نییە کە ئەوانەی لە پشت ئەم پرۆژەیان داکوشی لێ بکەن، ئێمە کە قسە لە هەرێمی کوردستان ئێمە هەمومان بەیەکەوە بەرپسیارین لە ئاسایشی بە پرسیارین لە دۆخەکە چ بەلایانی ئیجابی و چ بەلایانی سلبی. بەڵام بەتەفسیری قۆناغی ئێستا لەو قۆناغی ئێستا دەبێ خیتابێکی یەکرزی نیشتیمانی هەبێت، دەبێ هەمومان بە نیەتی چی پاک نەک پاشقولی گرتن هەموو هێزە سیاسیەکان چ پارتی بەرامبەر بە ئەمانیتر چ ئەمانیتر بەرامبەر بە پارتی. ئەوە یەگەڕێتەوە ئەو ئەبێ ئەو پرسیارە لە مەکتب سیاسیەکان بکرێت لە وتەبێش بکرێت هاوڵاتی وەکو ڕۆژنامە من وەکو ڕۆژنامە ئەوەی دەبینم باز لەوە دەکرێت چۆن بتوانین ئێستا ئێمە باز لە نقطە ئەساسەکان بکەین. ئەوەی کە ئەو پاکێجەی کە چەند ڕۆژ پێشتا بە موتسەبرین و بە کۆمەڵێک بڕیار دەکرێت ئەبێ قسە لەسەر ئەوە بکەین، ئایا لەکوێ ئەمە عەدالەتی تیایە، لەکوێ خەلەلی تیایە، شاشەکە لەکوێە، چۆن چارەسەر بکەین. دەرفەتمان ماوە زۆری لەبارەوە گوتراوە. ئەمە بەڕای من ئەوە خاڵە گرنگەکانە. ئەوەی کە باست دەکەیت جەنابێت لەوانەیە سروشتی حزبێک بۆ حزبێک جیاواز بێ. بۆن من ئەگەر ئەمە یەکێتی نیشتیمانی کوردستان وەربگرین، لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان لە کادیر لە مەسولپۆلێکەوە هەتاکو مەکتەب سیاسی هەمیشە دەرگای ڕەخنەی بۆ کراوەتەوە لە بەرامبەر حزبەکەی خۆشی، لە بەرامبەر سەرکردایەتێکی خۆشی، لە بەرامبەر هەموو ئۆرگانەکانیشی خۆشی بە هەموو پێوەرێک ڕەخنە دەگرێت و قسە دەگرێت. زۆر چاکە، با من نمونەیەک بۆ بەڕێزت بێنمەوە. تیمەکەی یەکێتی نیشتیمانی کوردستان
لەگەڵ گۆڕان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان هاوڕا هاودەنگ بڕیار دەدەن لێبڕینی موچەلا فەرمانبەرانی یاریمی کوردستان و خۆش دەزانی چ زەڵجێش دروست کرد و ڕەنگە ئاگاداری ئەوەش بی کە ئەمە چاوەڕوانی یەشێتیەکان نەبوو چونکە ئەمە پێشتر لە ڕێگای کۆمەڵێ بەرپرسی یەشێتی لە دوانی کۆمەڵێ بەرپرسی یەشێتی تا ئەندازەیەک خەڵکەکە دڵنیا بوو بۆ لەوە کە یەشێتی پشتیوانی لەمە ناکە بەڵام بینیمان کە پشتیوانی لێکرد دوای ئەمە ئێمە بەیانیشی مەکتەبی سیاسی دەبینین کە پشتیوانیە دوای ئەمە تویتێکی هاوسەرۆشی یەشێتی نیشتمانی کوردستان کە بە ڕستکاگ لاهوری شێخ زەنجیە دەبینین تەواو پێچەوانەی ئەم بابەتەیە یعنی ئەمە بەدەرێ لە ڕەخنەکردن ئەمە فەوزانیە ئەمە تێدانی میزاجی عامی خەڵک نییە من وەکو پێم گوتی ئەمەی ئێستا ئێمە گرنگ قسە لەسەر بکەین هەموو کەسێک هاوڵاتیەک ڕۆژنامەنووسێک سیاسیەک قسە لەسەرەوە بکەین چۆن ئەگەر ئێمە قەناعەتمان بەوە بی هەرێمی کوردستان لەو دۆخە دەرباز ببێ ئەبێ قەناعەتمان بە موحتەیاتی سیاسی هەبێ موحتەیاتی چۆن ئەوەی لەسەر ساحی سیاسی گۆڕپانی سیاسی هەیە چی دەگونجێ چی لە بەدەستدایە چی شتێک ئیمکان دەکرێ چۆن ئێمە بتوانین هەرێمی کوردستان لە دۆخە دەرباز بکەین ئەوە گرنگە ئێمە ئەبێ نەگەڕێینەوە بۆ ئیتهامکردنی لایەنێک یاخود کەسێک یاخود ئەوەی گرنگە بەلای ئێمە وەکو هەرێمی کوردستان تیمێکین لەگەڵ بەخدا ئەوە گرنگە ئێمە نەبین بە دوو تیم مەسەل بۆ نمونە پارتی لێرە تیمێک بێشێتی لێوی تیمێک بێ ئەوە ماڵوێرانی بە دوودا هەیە و بینیشمان لە ڕابچۆن ئەوە ئێستا هەیە ئەبێ خیتابێکی نیشتیمانی خیتابێکی یەکڕزی دروست بکرێ بۆ ئەوی هەمومان بەیەکەوە چۆن بەرگری لەمانەوەی هەرێمی کوردستان بکەین نە لە حکومەتی هەرێمی کوردستان چونکە جیاوازە حکومەتەکان زۆر ئاساییتوانین حکومەتە بگۆڕی حکومەتیشکی تەشکیل بکەین بەڵام ئەو کیانە سیاسی ئەو دەسەڵات سیاسی لە هەرێمی کوردستان هەیە ئەویان ئەبێ هێڵی سوور بێ بۆ هەموو هاونیشتیمانێک بۆ هەموو هاوڵاتێک چۆن بتوانین خەڵکەکە بە شکۆ بە کەرامەتەوە بهێڵینەوە بتوانین دەرەچەیەک بدۆزینەوە بۆی بتوانین لەگەڵ حکومەتی مەرکەزی کە ئێمە خۆمان لە زۆر مەجالەوە کەم تەرخەمین لە زۆر ڕۆوە ئێمە تاوانبار دەکرێن لەیان حکومەتی هەرێمی کوردستان بەڵام ئێمە نایبتنین ژێرباری ئەوەی هەموو هاوڵاتێک ئەبێبێ ناوخۆمان چەند ڕخلێک دەگرێن و چەند بەیەکتر دەڵێن لەکوێ غەڵەتیمانی ئەبێ بەرامبەر بە حکومەتی مەرکەزی ئەبی بێم یەک تیم بین ئەبێ بە یەک تیم کار بکەین بە هەموو شێوەیەک کەواتە ئێستا ئەبێ ئێمە پەنجە لەسەرەوە دابنێن ئەو چاکسازیە کە ناومانینەوە چیمان پێ دەکرێت چیمان پێ ناکرێت چی زەروڕەکراوە چی ماوە نەکرێت بۆ نمونە مەسەن پرسیارەکەم بەڕای من شتی گرنگتر لەوە هەبوو کە دەستکاری موچە بکرێت وەکو چە پێتەلم دەستکاری موچە تەنها شتێک ئەگەڕێتەوە کە عەدالەت ئەگەڕێنەوە من لەگەڵ ئەوە هەموو موچەکان لێک نزیک بیت ئەوە زۆر جوانە و پیرۆزە و پشتگیریشیەکەم بەڵام خۆ ئێمە بیرمان نەچێ ئێمە کێشەمان لەگەڵ کۆمپانیاکانە زۆربەی کۆمپانیا هەیە لە کوردستان کە قۆرخی بازاری کردووە بۆ نمونە ئێمە کێشەمان لەگەڵ داهاتی خەڵە سنووریەکانە تا ئێستا ڕوون نییە بۆ من بۆ کەسێکی وەکو من ونە بۆ جەنابیشت ڕوون نییە مەسەل حکومەتی هەرێم نایە ڕوونکردنەوەمان بداتێ کۆمەڵێک شتێ بۆ نمونە هەر بەسترین نمونە تا ئێستا ئایا ئەو نەوتەیە کە دەڕۆ لە هەرێمی کوردستان هەمووی دەچێت پارەکە دەستەوە خەزێنی حکومەتی هەرێمی کوردستان ئایا نەوتی عیزالا ئەپسیارە بە جددی چێ سەرپەرشی دەکات نەوتەکەی بۆ کوێ دەڕواتەوە چی استفاده لێ دەکاتن ئایا هەموو ئەو داهاتی خاڵ سوورەکان بە تاکید بە حیساب دێتەوە ناو خەزینە حکومەت ئێمە بەدوای ئەوە داوگەڕێت زۆر باشەمە بەڕاستی زۆر چاکە کاکامەران حەز ناکەی بۆ ئەوەی ئێمە لەم دۆخە خراپەی یەسای هەرێمی کوردستان دەربچینی پێویستە دەست لەسەر کێشە جەوهەریەکانی هەرێمی کوردستان دابنین وەکو کاگ سەعدوڵڵا ئاماژەی پێبدا قسە بکەین لەسەر ئەوەی کە ئەم هەموو داهاتی نەوتەی کە هەیە بۆ شوێ دەچێت کە معلومە لە قسەکانی بەڕێسەرۆشی حکوومەتیش دیار بکە کەمێکی کەم نەبێ نایاتەوە ینی خەزێنی حکوومەت داهاتی خاڵە سنووریەکان ینی چەندین پارلەمانتار لە فراکسیۆنی جیاواز کۆکن لەسەر ئەوەی کە ناشەفاف و وەلانی کەم کێشەی گەورەی تێدایە ئەو کێشانی کە پێیوەستن بە کۆمپانیاکان نابێ لێرەوە دەست پێ بکەین بەڵێ بە دڵنیاییەوە ئەوەی جەنابەدا فەرمۆی تەواوە بەڵام ئایا ئێمە وەکو ئەحزابی سیاسی کردار و گفتارمان یەکە لە هەرێمی کوردستانە تەنها کێڵگەی نەوتی عینزالە هەیە کە بۆ خەڵکی کوردستان شاراوە بێ کە داهاتەکەی چییە لە هەرێمی کوردستانە تەنها خاڵی گومرکی حاجی ئۆمەران یا ئیبراهیم خەلیل هەیە لە کاتێکا کە ئێمە ئەبینین بارودۆخمان لەگەڵ حکوومەتی عێراقا بە ڕوون و ئاشکرایی دیارە
ئێما حکومت ڕایگەیاندووە 400 ملیار دۆلار هاتۆتە دینار هاتۆتە هەرێمی کوردستانەوە کە بەشی لە سەدا سی موچەی موچەخۆرانەکە ئێوە خۆتان لە دەزگایەکە بن ئامادەن موچەی هاوڕێکەتان بدرێ موچەی خۆتان دەدرێ کەواتە ئەحزابی سیاسی نە ئەو تحملیان هەیە نەوەکو ئەو نیەتەشیان هەیە کە هاوکاری بکەن لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانەکە لە خاڵێکەوە دەست پێ بکە هەم موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان هەم یاسای چاکسازی بگاتە مەنزڵگەی خۆی سەبارەت بە یاسای چاکسازی من دڵنیام زۆر لەو حیزبانەی کە ئێستا ئەرقەلا خەنە بەردەم ئەو یاسای چاکسازیە بە هەزاران کەسیان هەیە کە بە نایاسایی خانە نشین کراوە هەزاران کەسیان هەیە کە لە ڕێگەی نامەشروعەوە دەوڵەمەند بووە ئەرقەلا ئێهێنە ڕێی یاسای چاکسازی بەڵام پارتی دیموکراتی کوردستان مەسئولیەت وەردەگرێ کە مەسئولیەتیشی وەرگرت وەکو چۆنەڵێ شان ئەداتە ژێری وەکو هەندێک ئەحزابی سیاسی نییە کە دوو ڕووی هەبێت بەڵام کاکەمەران ئەم برادەرانش دەڵێن کاکەمەران ئەم برادەرانش لە یەکێتی لە گۆڕان دەڵێن ئەم مەسئولیەتی کە پارتی دیموکراتی کوردستان باسی لێوە دەکات لە دوای ئەوە دێ کە ئیشی خۆی ڕایی کردووە یعنی بیرمان نەچێت سەرۆکی پەرلەمان باز لەوە دەکات کە لە ساڵی 2006 یعنی چی؟ یعنی خۆ دەزانی لەناو خەڵک چی دەگوتر ئێرە شەقام وەڵامیان بداتەوە لێ پرسیار لەو شەقام بکە پێ یعنی باز لەوە دەکرێت ئەوەی بابایمە بە شەفافی قسە بکەین زۆر باشە بە شەفافی قسە دەکەین بەڕێزم تۆ باز لەوە دەکەی هێزی تر بندیواری هەیە دەگوتری یەک پارتیش بندیواری هەیە بەڵام بندیوارەکانی خۆی بندیوارەکانی خۆی ئیشی بۆ ڕایی کردوون بۆ تەرتیب کردو مەلەفاتی بۆ دروست کردوون خۆ دەزانی ئەم قسانە هەیە بەڕێز ئەم قسانە هەیە لەناو خەڵکو کاک شۆڕش ئەگەر شتێکی وا هەیە کەواتە هاوکار بە بۆ ئەوەی یاسای چاکسازی بگاتە مەنسڵ ئەوسا ئەگەر پارتیش بندیواری هەبێت ئەم یاسایە چۆن هاوکار دەبێت لە کاتێکدا ئەم بندیوارانە مەلەفیان بۆ دروست کراوە ئەم بندیوارانە ئەولەویاتیان هەیە وەکو چۆن ئێستا من مامۆسایەکەم 14 ساڵە مامۆسام ئەولەویاتم هەیە ئەم بەڕێزە بندیوارش بە هەمان شێوە وەکو من ئەولەویاتی هەیە یعنی چۆن ئەمە زیادەکرێتەوە و چارەسەر دەبێت باشە ئەحزابی سیاسی لە پەرلەمانانی نوێنەریان نییە تەنها پارتی نوێنەری هەیە ئەی کەواتە ئەمان کە دێنە سەر تەلەفیزۆن مزایدەی سیاسیمان بەسەرا ئەکەن ئاگامان لەو زانیاریە هەیە و ئەم زانیاریە بەم شێوەیە کەواتە بۆ بە دواداچوونی بۆ ناکەن من کادریوەکو مامۆسایەک دوو مانگە موچەم وەرنەگرتووە پێتان وابێ کە کادری پارتی دیموکراتی کوردستان لە فول مواسەفا دەژی بەڵام خەڵکی کوردستانی برسی کردووە پارتی نەخێر ئەمە ڕایەکی هەڵەیە کەوادری ئێمەش وەکووەکو زۆر باشە لەسەر ئەوە دەستکەوەستم کاکەمەران لەسەر ئەوە دەوەستم ڕوو لە کاک سەعدوڵڵا دەکەم زۆر باشە ئەم شەڕە زۆر باشە ئەم شەڕە بوو لە یەعلا دەکەن ئەم شەڕە بوو لەسەر شەقام دەکەن خودی سەرۆکی پەرلەمان ئەم شەڕە بوو لە کەناڵەکانی ڕاگەیان بۆ نایی بەنە ناو پەرلەمان بەڕێزی من کاک شۆڕش کە سەردەمی دکتۆر بەرهەم سەرۆک حکوومەت بوو کە گروپێکی کەم لە پەرلەمانتاران داوایان کرد چۆن ناو پەرلەمان داشنیشت بەڵام یەکێک پرسیارەکانی داوە لە سەرەتای خولی پەرلەمان چەندین جەرداوە کراوە سەرۆکی حکوومەت و وزیری دارایی بێن سەرۆکی ئەمگەت ئامادەنەوە بستێ ناو پەرلەمان وەڵام ئەو پرسیارانم داتەوە بۆچی وەڵام ناداتەوە خۆ دەزانی دۆخی کاتۆتە پێش تێیدا کۆمەڵێ موەسەسە بەخۆی مەترسی ئەوە نیە هۆکار نیە هۆکارێکی زۆر زۆر لاواز ئەمە یەکیان دووەم ئەمە بینە سەر سەر نقطە ئەساسەکانوت 15 ئەگەر قەرار بێ ئەگەر قەرار بێ ئەمەگە قەرار بێ چێ بندیواری هەیە چێ زۆرترین خانشین یاسایی هەیە ئەو پارتی بکار کوردستان لە ژمارە یەکە و لە پێشوە هەر هەموو شیانە هەموو خەڵکی شەقامی کوردستان ئەو باش دەزانێتن بۆ ئێستا پێت دەڵێم کاکە جیان با بزانی تاخۆ پارتی چەند لیستی خانەنشین ژمارەی پارتیستان ژمارەی چێتی چەند ئەگەر بەڵگەی مەلموس تەنها قسەنە برو لاندام پرلمان کام پرسه برو سایت پرلمان کو برو برو کوت لکام فراکسیون سیاسی کا باور نه جناب دا پرسم جناب دا فزات گوین دل کرا دوم دوم کاپ جان تو دی تو دی همو د هاتی متعز کم زانی همو ل سطا 20 نی همو استاسیا سطا 7 8 پار کم ل ری کمپانیا کم بشی و همی ارواتن سطا 7 8 ر کیتی بو ونایا بله نه سر کرون بلگت چی پارتی شنی محرج اساسی گەندەلە لە کوردستان هەموو زمانی دەست ئەوان بێتە سەر مەسەلە لە پێش هەر هەمووانە عزیزی من
سابيت عليهم سيرك كلام سعد الله بفرساني وبفرساني كتو دفاع يعني ليه كينانها بو كوفانيا كاني خوان و بو كوراني خوان كسبيني ببن بوزير وببن بأدام برلمان شرع كان كاك كاميرا تو مزاني كاك سعد الله بدا كاك كاميرا كاك كاميرا جاي دي مولاد هشتا ايما لسلتاي برنامكين كاك كاميرا دام بخدا بقرا باشا ده اما بسيارك اللي رابردو ده زورترين قندري لمتسكراوة زورترين قندري لمتسكراوة زورترين قندري لو بانكراوة كانها ديارن تا استاش چه زورترين نوتي بقصاغ بردوا اما كسوش جوانا چه بوري نوتي كون كردوا او ملفن بو بينو پش استاد سندين برپرس ليرانكا بوري نوتي كون كون استاش علماء لكان بازاي ده قرين او كاكا كسا بيقو تي پش ساتان دوبرو يا همو اوانا خلش كردستان باش باش دزاني بلام اما كلير قصة دكين نامانی پندرسون بیرون کند دامنی نامانی بیرون کند با خویم او پارمانم او پارمانم کار کرد. سرت سر دوزن او بود سر سر. کار کرد سرت های برنامه که و دی حزب حزبی سیاسی تیم که یک حزب که خود سر قافلی گندلیه لکردستان سر قافلی هم ال غیر مکان که خود است. زور باش. با من کامران. لیت قبول نکه ملیت قبول نکه. کامران. بیا بالگه اتهامی تاکید. کامران. کامران. تو هر چی. تو اگر بالگت هی عوکو عوکو صورت بارک. کامران. تو هر چی سرنجو تی بینیت که یا قلم بلا کاغذ بلا دنیا. لای خودی یادش دیگه دوتا کاتب دنیا. با رحابتی صدری خود ولای می دوا. دام با خود دا بگر. زور چاکه حزنکی حزنکی. بله. اما لهريم كورسان كاتك لا تششكان قصدكين زول انتقائيان قصدكين شون بامن فيت بلان كا كامران اماشي بشتك دا بكم جوان بو دمي ولا سري شي بوستر كا سل سر اودكين كتششه هي قرفت من هي ما بس من لو تششه ولو قرفتانيه كا بيوسن برامبر من بل من كا قصدكين لسر خالص نوريا كان اگر يشي تكسب كان ما بس يبي لا حاجي امرانو برایم خلیلی اگه پارتی که بیک ما بسی پیل چیله و سیران بندو اوی لای پینجوینی خومنه لکاتک دا هر دو چشکه هیا لهر دو لهر چشه هیا ام انتقائی بونا لقصه کردن لسر چشکان بخوی چشه نیا عزیزی من ازاین چون بوکو یک پارتی از کسان نکین لسر چشکان اما حاتون که لیر دادن ایشیدی ما باز دو دکین چون بتوانین در تیک بدوزین اما بوناتین زور باشه او بونابه برای حزابی تریتی هم کرد که اما غلط لسیاست داد اما اگه قرار بی بیکه وش تکن تار سرپین نابه بگرین و بو برین قول کن نابه بگرین و بو آشنان که لی لذایی حصر بین آبی لشون دست بیکه بتوانین تار سری بود دوزینه و بون منا استان که او وفده که اتی با وقت داد دیت و آم همی هاولو تکشان بو دوزینه در تیک تار سریک آبی اما پیش جیری او ام دو خب کن اما پیش جیری ام تار سریب کن نبین بون مسروشی هریم کتوه بغداد و دانش نو و ری مثلا اتوانم بلم گریش شوره که اکاتوا، ابی امت دامی که، ابی امت سال سالی که، نگ بینم یک تری تیام کین، هیچ حزبی، لا حزبی سیاسی دیره همیان با قدر حزمی خویان، غلطی آنها بولا رابردو و رنگ هاولاتیش، هر یک مسئولیت حتی بسکتی مسئول، باش خوی هوا، ولی امت دمانه، امت سال سرب که، امت نخوشی چی ویروسی چی گندلیب و نخوشی و نمانزانی و پارزور هاتو تلیار میکنستان، تخشان پخشان من کردو و برنامه من کردو حتی تو این لمال کار بگیرید. ابی است ابی بین سر سریب کن. اما بد رفتهک بزنین. ام سعی سازیا بوی بین استر هلا راستی که. اما سر س. اما نقطه راستی که نگران و بوبرین قولو چه وایکر چه وایکر. اگه بتو اما قصلا سر اوب که همون قصه منه. بس باشترین سر سریب است. بون مونه. دست نمیدم یز بیم قصلا سر اوب کم. بون مونه مثلا بلن متصی خانه نشینی پیش مرگی دیرین تکشتری دیرین و لگل پارلمان. بس تو سیر کم. عندنا البرلمان كأبي ب برلمان تارتيا يان ما مستايا وين بتأكيد موقعك هي يا رجنا يا رجنا يا سياسي كا مسبقاش كي هي بتأكيد كتتصور صار لي خد تواوكير محزز مكرم بقرأ أشون يخد كليبوي تمام أجا إم سبون من 2000 حتى 2050 سيدي بكتا أصلا بينس خلي برلمان من برا يكردوا بو 2015 هشتي تر أو سيز دخول تو سيرك تو عدكين بمدو خب جين بدو تو لو قري تو سيرك أو كات تو تو وقتك والد وقتك ده 20 إلى 30 مليار دينار أبي بس خانة نشيني أما بدي بلام بيش مرجي ديرين رخصنا ديرين كان أوانة كباس أكري أوانة في إيك بلو أو بروك تيرا خبرو زياد بنار أبون لسا سطا بلام لسا سطا 25 بيش مرجي ديرين كان توجهني كان استانا كان نماون سطا 25 تودنا مستعد حكومي رنجا رنجا بو فتريش تر هرنمينه أما اشتاق بو بهش شيء ندب واد دسكاري استحقاقاتي تيكو شراني ديرين بكرا بو اواني كبر استقينا بيش مرقبون ولا لخبات الشخص زاني لنا اواني جدا تيكالو بيكالي اما شيء ابوا لباتي اما تاكسازيك واكرا بايا قلالي اما كرا بايا زور تاك ابوا برسارك لبرزكم همو اويك يا استعلى هريم كردستان وكو
چارەسەر مەطرەحە هەر فعلن ئەمانە چارەسەرن خۆ دەزانی کۆمەڵێ بۆ چوون و کۆمەڵێ یعنی پێشنیاز و ئەمانە هەیە لەسەر ئەمانە قسە چییە بەڵێ لەسەر ئەمانە من لەگەڵ ئەوە نیمە ئێمە بڵێن ناتوانین هیچ بکەین شتەی دکەم من لەگەڵ ئەوە نیمە ئێمە بڵێن حکوومەتی هەرێمی کوردستان تەسلیم بە عراقین ئەمە دژی ئەوەم بەڕاستی ئەکری حکوومەتەکان بگۆڕی زۆر ئاساییە لە دوو ساڵی تر سێ حکوومەت تر بگۆڕە بەڵام کیانی هەرێمی کوردستان سیادەی هەرێمی کوردستان ئەبێ پارێزراو بێ چونکە ئەمان هێڵی سوور ئەبێ هەموو هاونیشتیمانی کاوڵەتێک ئەمە بە واقع وەری بگرێ ئەجینا لە دوازاردە کارسایت بە دوادێ زۆر باشە ئەگەر ئیرادە هەبێ بۆ ساکسازی ئێستاش ئێمە ئەتوانین بیکەین ئەگەر هەمومان بێکەوە بژین لێک نزیک بوونەوە بۆ نمونە من هاوڵاتێکم کە ببینم وەزیرەکەی من بە یەک سیارە ئەچێ بۆ داوامەکەی خۆی و بە دڵسۆزانی ئیشەکە ئەو کاتێ من بە کەمیش ڕازی ئەبم کاکە ژیان بەڵام من کە ئەبینم موچەخۆرێک سەدا بیستێک موچەکەی ئەبڕێتن ئەو زگی خۆی بکوشێتن بەڵام لە هەمان کاتدا ئەبێنێ لە وەزیرێک یان کەسێکی تر لەسەرەوە بسەر هەمان دۆخی پێشتر ئەڕوا بابن شتێشتر لەگەڵ بەڕێزت باس بکەم دەگوتر لە هەرێمی کوردستان بەشێشی ئەوە ئەو شتێک کە وەکو چارەسەر دەخرێتە ڕوو ڕەنگە چارەسەر بێ بەڵام چارەسەر نیە بۆ دۆخی گەل ڕەنگە چارەسەر بێ بۆ دۆخی هێزێک کەس و چوزانم کۆمپانیایەک بنبوونە من نمونەیەکت دەدەمێ بنبوونە ئەم نمونەیە بۆ پارتیشیە دوایی بۆ کاکەمەرانیش نمونەیەک دێنمەوە بۆ ئەوەی نەڵێ بەلایەنگیری قسە دەکات دەوترێ بە نمونەی یەکێتی نیشتمانی کوردستان لە ماوەکانی ڕابردوو کاکەمەران دەزانێت بەو حکمێکە لە سلێمانیە لە ناو شەقام بابەتی لامەرکەزی بوونی پارێزگاکان بە تایبەتی هی شاری سلێمانی زۆر زۆر بە گەرمی وروژان و پێشی وابوو کە ئەمە چارەسەری زۆرێک لەو چێشە و گرفتانە دەکا کە شاری سلێمانی پێوەی دەناڵێنێ یعنی ئینتیباعێک هەیە ئێستا لە زۆنی سەوز لە ڕەنگە کاکەمەران بە تاکید لێ ئاگادار بێ جا ئەم ئینتیباعە چەند ڕاستیان چەندین ناڕاست ئەمە جێی قسەکردنیە کە شاری سلێمانی لەلایەن هەولێرەوە زوڵمی لێدەکرێ لە ڕێگەی بەلامەرکەزیکردنی شاری سلێمانی شاری سلێمانی لەم ستەمە ڕزگاری دەبێت کە دەڵم لایەن هەولێرەوە مەبەسە پێ لە پارتی دیموکراتی کوردستانە بۆ ئەوەی خەڵکی هەولێر متهەم نەکەین بەڵام دەگوترێ لە دوای ئەوەی کە دەگوترێ ئەمە یەشێتی کێشەی هەبوو کێشەی کۆمەڵێ پۆست و کۆمەڵێ مدیر عام و وەکالەت وەزارەت لەگەڵ پارتی دوای ئەوەی کە پارتی ئەم کێشەی هەل دەکا بۆ یەشێتی بابەتی لامەرکەزی بوونیش کۆتایی پێدێ هەز ناکەی فعلن لە هەرێمی کوردستان حەل هەیە بەڵام ئەم حەلانە حەلن بۆ حزب حەلن بۆ کۆمەڵێک کەس حەلن بۆ سەرەتا بابەتی لامەرکەزی ئەبێ پرسیارکەین دەچووە سەری هەڵدا بابەتی لامەرکەزی لە ئەنجومەنی پارێزگای سلێمانی سەری هەڵدا ئەنجومەنی پارێزگای سلێمانی خۆتە زانی چی تێدا ئەندامن بۆ گۆڕانی تێدایە هەموو ئەعزابی سیاسی دێ بە پارتی بە برایانی پارتیشەوە کەواتە ئەم تەرحی لامەرکەزیەت بوون و نەبوونی ئەمە خەڵکی سلێمانی داوا ئەکات ئەمە ئەحزاب نییە بەڵام دەوتری یەکێتی گەمەی پێدەکا گەمەی سیاسی و ماڵی سیاسی ناتوان ئەوە بکەم گەمەی پێدەکا بەبەستمەوە نیە لامەرکەزیەت حکومەت هێرم بەخۆی لە بەرنامەیدایە هە بەخۆی ئەنجومەنی وەزیران بەخۆی بەرنامەی لامەرکەزیەتی لە حکوومەتدا بوو لەبەرەوەی لامەرکەزیەت هەم ئەرچی حکوومەت سوکەکات و هەم گلەیی و گازاندەی مەمثلەن پارێزگاکان نەهێڵێ قەزاکان نەهێڵێ بە خۆی باشترین سیستەم ئەگەمە پێڕەوی بکەین بەڕاستی کەواتە ئەوە خەڵکی سلێمانیە داوا ئەکا ڕەنگە هەر خەڵکی سلێمانیش بکە بەیانی شتێکتری بباش بە پەیوەندی بە ئەعزابی سیاسی و نیە بەڕای زۆر باشە کاک کامران دەگوترێ لای ئێوەش مەبەستم پێ حزبە نەک زۆن چونکە تۆ لە سلێمانی دادەنیشی هەڵبەت دەگوترێ هەمانی یعنی گەمە دەکرێ هەمان گەمە بەنمونە یعنی کاتێک کە سەرۆکی حکوومەت دێ باس لە برینی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دەکا بە بیانوی ئەوەی کە ئیتر بە چی دی بوچە دابشکردن درەنگ نەکەوێ و ئەو قسوور و ئەم کەمهێنانەی کە لە بودجەی هەرێمی کوردستان یان لە میزانی هەرێمی کوردستان باڕاستە بڵێم هەیە پڕ بکرێتەوە دەگوترێ بۆ ئەمە لە ڕاستیدا سەرۆکی حکوومەت مەبەستی نییە یانی چارەسەری ئەمانە بکە یانی چارەسەری ئەوەی کە چیدی موچە درەنگ نەکەوێ لە درانی یان ئەو کورتێنانەی کە لە میزانیە هەیە لە ڕاستیدا دەیەوێت چارەسەری موچەی ئەوانە بکە کە بە ناحەق موچە وەردەگرن لە مۆزەفێکی وەکو منوتۆ لە مامۆستایەکی وەکو منوتۆ پارە دەبڕێ دەیدا بێشێ کە ناحەقی نیە چارەسەری کێشەی ئەوان دەکا لەسەرەوە دەڵێیت بەڵێ کاگ شۆڕەش کاگ سادوڵا باسی زۆر شتی کرد پارتی خۆی لە کێشە بە دوور نەگرتووە خۆی لە کەموکوڕی بە دوور نەگرتووە بەڵام لە هەمان کاتە شانی داوەتە ژێرباری مەسوولیەتەکە مەسوولیەتەکە قبوڵەکە
به هر باره کابه اما لعنه که ایجابیه که احزابی تری باش در بوی لحکومت با یکیتی و گران و زور اموشیه دوباره دکنو که پارتی شانی دعوت بر مسئولیت بلام خلق ده پرسه کم مسئولیت یعنی ام مسئولیتی که اوه زور شانرزی پیوه دکن بر رسه به هم کس ذکریه خود دزانی ایسا موچنیه حکومت موچنه ده داو درمان لخستخانه کن کتا ایم پیهاتو مؤسسات حکومی بششی زور یعنی افلیج بون یعنی تخواه یعنی باز لکم مسئولیت دکن ام مسئولیتی که بر رزد باسی لیو دکی فرمو قصد که کاغ شورش تو بواقعی بر ریو بردنی هرمی کی وکو هرمی کردوسان بر ریو بردنی دزگاه کی اعلامی بچوگ یاکو سوپرمارکت یک یاکو مولگ نیا او عبی اوتان لبرچاو بی ایم ازانین که لگل اوی کاز کومل قیران روی تیه کردوین بشر داعش و با پتای کورونا و با هر وها مزایده سیاسی احزابی وکووی جناب باسکر زونی سوز بسر حکومت و هر وها او جیرو گرفتانی که ایهن ری حکومتی هرمی کردوسان که ایوو تناند زور کسی کش پارتی با میراد گریه زانن که اما شانازیه او مسئولیتی که علم پارتی شانی داوت بر که خوی به بجداری حکومت زانی بله به فعلی بجدار بله مسئولیت که شلگره نه وکو لخیر و بیری حکومت که بجدار بیو دعای خوی وکو معارضه بخاطه برچاو به نسبتا دشتی تروا لگل پیوندی من لگل بغدایا باشه سروکی وفدی هرمی کردستان با بغدا که برست ما طالبانیه یکیتی نشتیمانی با پرسیار لمنکا که آیا حکومتی بغدا با موچنه با لقوا طالبانی نپرسن با پیتان شرملی پرسن یا که جرعتی اوتان نیا به نسبت کومال خالی ترو که برز میوانکه باسی کرد خانه نشینی پیش مرگو برینی موچه منوتو و امانه باشه بول حزبکن نپرسی صدان میدیاکاری وکو جنابت با پلی عقید و عمید و رایت خانه نشین کراون با موچه یوانه نبره لسن میزانی حزب موچه یان باته امانه با میزانی نین بوجه هرمی کردوسان ببره به نسبت لامرکزیه و اما تنها یاریه که احزاب سیاسی لسلیمانیه کن لکاته که بیانه به بشیوه یک لشیوه کن مثلا استفزازی پارتی بکن گواه ایم امانه به سر ببغا بین گواه ایم امانه به موچه من لبغاو با به لکاته که ایم ازانین حکومت عراقی چنه قرزاره و هر وار رجی گندلی لحکومت عراقیه بچیوه یکا ای و نمونه کی زور زور زندو او کرکوک تسلیمی بغداد تان کرد او بزانه ای و خودتان اتوانن با آزادانه کاری حزبیتانی تیاتیا بکن او اقلیتان لحیتیه لگورانی که هاو بشی بجداری باش نین هاو بشی باش نین با هیچ شه و یک ناکر ایوش از ناکن لکرکوک بهماشی و امزور ملکن بحث ناکم لانگیری بکی نخیر ایم تسلیم من نکرد معلومه که تسلیمی کردو و کرکو گو تا خوی عنوانی که تسلیمیان کردو نتوانن براستی کاروباری حزبی خویانی تیا بره و برن و خوتم زور بس ما برکسی هرش تل برزد کم چکی اگ بو بدس یعنی و گوایا استفزازی پارتی نه نه بابا و تواکم اگر رگم بی ایم اندام من هیا للیجنی لامرکزی یا لانجومانی پارزگا ایم لگل دجی لامرکزی نین لگل لامرکزی این بلان بچشیویک کارتیگ نبی با وکو کارتیگی سیاسی بده سر حزبیکا وکا اگر سبینه موچه خانه نشینکانی برا سبینه بلی والا من لامرکزی موی یا امیو سر با بغابم زور باشه که کامران با من پرسیاریش تل برزد کم جولم بگرا دەگوتری یەکێ لە ڕێگاکان کە ئێستا لە بەردەم خەڵکی هەرێمی کوردستاندا هەیە بڵێت مادام ئێستا حکومەتی هەرێمی کوردستان هەڵناسێ بەو بەرپرسیارەتیانەی کە لە بەرامبەر خەڵکی خۆی لەسەر شانیەتی و مادام حکومەت خۆی یعنی پشتی هەرە گەورەی گەندەڵی و ئەو نەعەدالەتیانەی کە لە هەرێمی کوردستان هەیە بەری دەکەوێت و تووشی فەشل بووە با ئیستیقالە بدا خۆت دەزانی لە سلێمانی ئەمڕۆ و هەروەها کۆمەڵی ڕۆژنامەنووس و کسی دیاری هولیاری شیته دایا دعوای چی لو شویان کرد و که حکومت دز لکار پیش تو رجع بده با بهیزی تر سوزان با خالشی تر لنا و هیزانی که سبز داره ل حکومت با وی حکومت پیک بهنن تاره سری ل ل ل از تاور وانی کانی خلق داره با تاره سری ام دو خی هریمی کردستان حالا شان وی حکومت لی استاد یه شکل ل حلقان رکت سریا برای بررسی
باشه که شورش مل جناب ده پرسموار وان لمیوانه بر رزکه شدای اوانی که دعوی هلوشانه حکمه ده کندنگی زورینه خلکی کردوسانن و تأکید نخیر پارتی دیموکراتی کردوسان زورینه دنگی انا و 45 کرسی لپرلمان هیا حکومتی تشکیل کردوه که سبین جماورکی دعوی لیه کرد که حکومت حل بوشه توه پارتی دیموکراتی کردستان بخشی جماورکی خویه که بلام بازرگانه چی گندل که بتاثر اسقان گندلو لگندلی انو قنبوه و قرضی حکومتی لای اما بدنگی خلق جماره کره نخیر روشنامه نوسه که بپلی رایت خانه نشین کراوه و لداهات و قوتی خلق موچکی بنایسایی ورگره دیت سر جاده بس که کامران اگر امانه تومد بین امانه تومد بین لاو هزکان ایتریش ده هی یعنی هر اوانی که بررز دیستا نایان نه هنیو دزانی چه؟ نخیر تومد نیا دزانی چه؟ یعنی حزب کرد تو تومد برده کن برای اما ایوا همو تا نزانن ایوا هموش تا نزانن باشه اگر باشه وی تومد برده کن اما زوری بسراتی نپری و برس سوران عمر کومل تومدی عراسی سروکی حکومت کرد لپرلمان حسانی لسر حال گیرابوی بیت پرلمان کراب مادیل چی اعلامی گوره به تایبتی اکیتی نشتیمانی کردوستان که اول جگه سرسوروان بود بکبلای ما اندام پرلمان حزبکی اسلامی خوب حزبکی خوی با شوی دفاعی لیه ناکر که اکیتی نشتیمانی دفاعی لیه کرد کردیان به ماده چی اعلامی تنها لبر چی تنها بی لبر اوی لبر دم یاسایا کم نچه تا بردم یاسا او تو متانه زور باشه که کمرن ویستویتی که با سروکی حکومتی کاتی باشم دایی زور باشه که کمرن کاتی زور باشم دایی زور باشه زور باشه زور باشه بابزانین که سعد الله کسو سر تبا قصر سروب کن لسر اوی رازس کرنی کرکوک داری پیش نموش تک ابی او بزانین ریکوتنک لبین هزی او پیمانان هبو با آماده بونی جنابی برس کاغ مسعود و کاغ مسعود خوی واجوی لسر و کردو که هزکان ببگره نو بو بو او قاتش پیش دو هزار سی کواتا او بریار خوی بو بو قضیه زورینش کس نزانه جنابی کاغ کامران خوی کادیر باش ازانه که پارتی تن کرسیه ناو خوی ازانه ایتر اما با قصر سر و نکی رنگ بود نسل مینه بله دوی او دوی او قصیش پیویسی با بلگیه کاغ بله بله نه بودم ایزانه با خوی لایتی خوی لایتی خوی ازانه کواتا پیج ناکم قصر سر بکی اما بو برنامه هاتو بوین قصر سر رگا سر سر کم کم بو اونه هاتو بوین کاغ کامران خود زنی من کات دادم کامران خدا من تو ما تو تشیر قبول نکرد خود تو متک یا خود تشیر که خود اتوی برگری لعذب کت که عذاب بیه هم که عزیزی من اتو آبی تو رسر لبابتی دعای دست بله اما حرکتک ششی نرماله تینش روشن بیر کمالک روزنامه نوز کمالک خلق دعوی کنوی هلوشانی حکومت نما شیشی اس اینی شتیشی نه کفره نورمال لوانی خلقک پیوا بی خلقک تکنوکرات بی خلقک وابی پیوا بی ام حکومتی شت تشکیل که بتوانین ام گریش وران بکین و بتوانین دوم اما بس زین چی اسایی که با من بس اکبر خزا با اولا می که کمنا دوم کدله ایچه تینش مانی کردستان لبه پسیارت هل ده ایستا او چه حولی نزیگ بونو ادا لبینی هرم و لبینی بغدا مقصیشی جوانه چه ادی؟ ای چه هم دست؟ ام هولانه لشوی ادی زحمت به ولن من بدات تو. زور شک. اما مقصیشی زوانه. اما او پری مسئولیت نیه جیگری سرچ حکومت. پری من جلال طالبانیه. چندین جار آمادیه. سر رای اوی که قص کرخ نی زوری لسرال. کبوده تی با بغداد. بوتی سرچ حکومت ناتی. خودی یکی تی نشمنی کردستان. امبار رزی خسته تجر پرسیاره. ولی امبار رزه. اصلا کنن تو قصد کن پیمای به هر لبغداد. وانیه هر لبغداد امبار رزم. بو تقدیری امنعکی. ازانی با چی کاغ شورش ازانی با چی لبر اوی پارتی ازانی با کاغ قبادا نیره با بغداد لبر اوی او با فعلی که لگل حزبی که بشریکی خوی زانی لل حکومتا بشریکی ازانی مطمئنه اوی پیهیه که وکو سروکی وفد بی نیره با بغداد بلا ما او حزبکی خوی تی مطمئنه پیهنیه لی نه پرسی زور باشه زور باشه باب گرم اولای کاغ سعد الله کاغ کامران ولی این سرکت دعوه ما بسته کشت گیش زور باشه زور چاک دعوه کردنی هلوشان نوی حکومت آسایی اوی او بر رزانش دعوه این کردو لشهری سلمانی و لحولیری نورمال بلا هم دا گوتری لیر دان نورمال نیه که ام دعوه لدوی
تویتەکەی کە لاهوری شەهزەنگیدێ کە قسە لەسەر ئەوە دەکات کە هەڕەش دەکات لە ڕاستیدا بە قسەیاندێک بێ کە یەکێ لە خیاراتەکانیان ئەوەیە کە بەشداریان لە پەرلەمان لە حکومەت هەڵپەسێرن. ئەم داوایانە جوڵانی ئەم دەنگانە لە دوای ئەوە دێت، ئەوە نائاسایییە بەلای هەندێکەوە. بەڵێ، من وەکو کەسێک تەحلیل دەکەم ئەجینا وەڵام لای وتەبێژە لای خودی مەکتەب سیاسیە. ئەگەر قسە لەسەرەوە بکەین، ئێمە ئەوەی کە گرنگە ئێمە لە دۆخێک داینە، دۆخێکی خراپ داینە، ئێمە چیمان بڵین خراپە؟ بۆ نمونە ئەو هەموو کادیرەکانی چێتی ڕخنێتون لە جێگری سەرۆش حکومەتێک لە تیمەکە خۆیان نەگرێت. باش ئەی خێرە کادیرانی پارتی ڕخنێت تیمەکەی خۆیان نەگرێت سەرۆش حکومەت ناگرێت؟ بەوەڵام ڕەنگە هەموو حزبێ بە ئوسلوبی خۆی، کەوادیر بە ئوسلوبی خۆی لە شوێنی خۆی ڕەخنە بگرێ. ئەوەی کە تۆ بەو شێوەیەک کەوادری یەکێتی بەو شێوەیە کەوادری یەکگرتو کۆمەڵ پارتی بە شێوەیە شترە ئاسانی ئەوەی ئەوەی کە ئێستا کاک شۆڕش ئەوەی کە ئێستا دوگوزەری لە هەرێمی کوردستان بارەکە قورسە ئاسان نییە. ئەبێ ئێمە باش بزانین ئەم بەمە خەڵکی بە خەڵکی نەفەس درێژ چارەسەر کرێ. ئێمە گرفتێکمان لەگەڵ حکومەتی عراقی هەیە دەیان گرفتان لەگەڵ ئێمە ئەبێت پەنجە لە سەبرینەکاندا بنێم. ئەبێ ئێمە غەڵەتەکان دیاری بکەین لە کوێ هەڵەمان کردو، لە کوێ چیمان کردووە. ڕاستی عراق پێشتری لەوانەیە کۆمەڵێک ژیان دەستوری کردی، بەڵام ئێمە لە ئەو ڕێککەوتنێک عادل عەبدولمەهدی کرا پێشتر یەک ساڵ ئەو ئۆڤەریدا بێ ئێمە. باش، ئێمە بۆچی لە ماوەی ئەم ساڵەدا ئەو نوتەمان ڕادەست نەکرد؟ زۆر باشە، زۆر زۆر چاکە، زۆر زۆر سپاسان دەکەم. زۆر بەڕێز کاک سەعدوڵڵا ئیبراهیم لە هەولێری پایتەخت لەگەڵم بووی، هەروەها زۆر بەڕێز کاک کامەران غەریب لە شاری سلێمانی لەگەڵماندا بووی. زۆر سپاس تۆشەکەم، زۆر بەڕێزم. دووبارە بەخێر بێن. زۆر زۆر سپاس. تا لە هەفتەی داهاتوو بەویستی خوای گەورە پێتان دەگەمەوە. هەموو لایەک بەخوای گەورە دەسپێرم. خواتان لەگەڵ. یاران